سڵاوتان لێبێ هاوڕێیان هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان ئەمجارە باسی وەرزی دووەمی زنجیرەی House of the Dragon تان بۆ ئەکەم هەروەکو هەفتەی پێشوو کە یەکەم episode بڵاو کرایەوە وەکو یەکەم کورت ڤیدیۆیەکی کورتم لەسەر کرد و review م بۆ کرد و شیکاریەکی بچوکم بۆ کرد و rating م یایە بەڵام بەڵێنم پێیان کە لە یوتوب بۆ episode ەکانی کە بەردەوام بم چونکە هەروەک خۆتان ئەزانن reel ەکانی ئینستاگرام و تیکتۆک کاتەکەی کەمە ناتوانی وەی کاتەوێ لە ماوەیەکی کەما بیگەیەنی هەر بۆیە لە episode ی دووەمەوە دەست پێەکەین و هیوادارم subscribe مان کەن و support م کەن و بینەری ڤیدۆکانی پێشتریشم بن با review ی وەرزی دووەم episode ی دووەمی زنجیرەی House of the Dragon دەست پێ بکەم. زۆر باشە جەماعەت ڕێک با یەکسەر لەو لەقتەیەوە دەست پێ بکەین کە episode ی دووەمی پێکرایەوە ئەویش ئەوە بوو کە یەکێ لە خزمەتکارەکان ئەو جێگای بەدەستەوە کە هەمووی خوێنە و کوڕەکەی ئەیگۆنی لەسەر کوژراوە کە بەجدی دیمەنێکی تۆزێک ترسناک بوو لە بەرەی هەموو خوێنەکەی پێوە بوو و یەکسەر دوابەدوایەوە دیمەنی کۆشکمان پیشانەیە کە وێران بووە هەموو ئەو کەسانی کە لەناو کۆشکانی تر بە خزمەتکار و پلە بەرزەکانەوە هەمووی ڕاکەن هەمووی سەری لێ شێواوە نازانن چی بکەن و جیاواز لەوە سەربازەکانی کۆشک هەموویان بەدوای بکوژەکەیا گەڕێن کە نازانن کێ بووە. دواتر یەتە سەر دیمەنێک کە پاشا ئایگۆنا زۆر زۆر توڕەیە بە کەس دابین ناکرێ و سارد نابێتەوە شتە شکێنێ قسە ئەکا ئەیەوێ ئەو کەسە بێتە بەردەستی کە کوڕەکەی کوشتووە. ئەم دیمەنانە بەجدی زۆر زۆر جوان دروست کرابوو لەبەرەوەی کە بێنە بەر چاوی خۆتان کە سێتێکی ئاوا ئەو هەموو خەڵکەی لێبێ بە تایبەت ئەو لەقتەی کە خەڵکەکە ڕاکەن ئینجا سەربازەکانە ڕۆنەگەڕێن بە دیوای پیاو کوژەکەیە من ئەو شتانەم زۆر بەدڵە بەجدی من زیاتر حەزەکەم لەسەر set ی زنجیرە یاخود فیلمەکە بم وەک لەوەی کە دانیشم لە ماڵەوە سەیری کەم. ئەنجا من هەوڵەیەم دیمەنە گرنگەکانتان بۆ باس بکەم و دوایەوە چەند دیمەنێکی گرنگ دەست پێکا ئەوەیە کە کۆبوونەوە ڕائەگەیەنن، ئەیگۆن دەست ئەکا بە کۆبوونەوە لەگەڵ council ەکەی لەگەڵ وەزیرەکانیا بۆی کە بزانن چی بکەن، بەڵام خۆتان ئەزانن ئەیگۆن پاشایەکە زۆر سەرشێتە و هەر لە خۆیەوە قسە ئەکا، یانی جاری وایە لەویا فکرەیەکی بۆ بێ یەکسەر ئەڵێ ئەبێ وا بکەین، فەرمان دەرەکا ئەڵێ بێ وا بێ و قسەکانیشی ئەگەر دیقەتان نابێ نازانم پاشایەکی توان بڵێم کۆمیدیە لەبەرەوەی کە ئەو بڕیارانەی کە دەریەکا زۆر زۆر سەیرن ئەگەر ئۆتۆ فریای نەکەوێ شتی زۆر زۆر سەیر و سەمەرە و مناڵانە و خراپەکە کەوا لە وەزعەکەکە زۆر خراپتر بێ وەک لەوەی کە هەیە بۆیە زۆربەی جار ئەویش ئۆتۆ دەستێگرێ بۆی کە ئەم شتانە نەکا بەڵام هەروەکو لەم episode ەیە بینیتان ئۆتۆش دەرەکا جا ئەگەر دیقەتان نابێ لەم دوو episode ەی وەرزی دووەم کە بڵاو کراوەتەوە بەڕای من من وا هەستەکەم کە ئەیگۆن زۆر بە قسەی ئەلیسنت ناکا وە ئەلیسنتیش خۆی زۆر قسە ناکا لەبەرەوەی کە ئەزانێ ئەیگۆن هەرچیەکی بوێ هەرەوە ئەکا بەڵام ئەگەر بیرتان بێ وەرزی یەکەم ئەیگۆن زۆر زۆر لەگەڵ ئەلیسنتا بوو و پەیڕەوی قسەکانی ئەوی ئەکرد بەس ئێستا نازانم چی ڕوویاوە کە بۆمان شی نەبۆتەوە شتە بۆچی ئەیگۆن وەکو جاران نەماوە هی ئەوەیە کە دەسەڵاتی لە هەموان زیاترە و پاشایە یاخود چ شتێکی بەرامبەر ئەلیسنت هەیە. جایتر هەر لە کۆبوونەوەی council ەکە ڕووداوی زۆر زۆر گرنگ ڕۆیە کارەکتەری لارێس خۆیەکا بە ژوورە ئەو کارەکتەرەی کە لیتڵ فینگەر بیری هەمومانێتەوە لیتڵ فینگەر ئەو کارەکتەری ناو Game of Thrones بوو کە زۆر فێڵباز بوو ئەڵێی ڕێوی بوو دایمە خەریکی فێڵ و ساختەکاری و هەنێ شت بوو بۆ دەسەڵات ئیتر ئەو لارسەش من نازانم لارس سترۆنگی ناوە هەر ئەڵێی ئەوە بەڵام لە version ی House of the Dragon ە خۆیەکا بە ژوورا لەپڕ ئەڵێ بکوژەکەمان گرتووە و ئەیگۆن لەو حاڵەتەیە کە ئەمە بینێ ئەڵێ بکوژەکەمان گرتووە چونکە خۆی گەرمە ئیتر تووڕە ئەبێ ئەڵێ بە دەستی خۆم ئەیکوژم ڕاکا سێر کریستن کۆڵ ئەیگرێتەوە و ئۆتۆ پێی ئەڵێ نابێ وا بکەیت و دایانیشێنن ئۆتۆ پلانێک دانێ ئۆتۆ هایتاوەر کە دەستە ڕاستی پاشا ئەیگۆنە و دەستە ڕاستی پاشا ڤیسرێسیش بووە پلانێکی بۆ دانێ قسەیەکی زۆر زۆر جوان ئەکا ئۆتۆ ئەڵێ جەهاریسی کوڕێ ئەتوانێ شتێکمان بۆ بکا کە لە شەڕێکا هەزار سوارچاک پێیان ناکرێ یعنی ئەڵێ ئەمە هەلێکە بۆ ئەوەی کە ئێمە ڕنێرا لەبەر چاوی خەڵکا ناشرین بکەین ئەم شتەش چۆنە پێشنیارەکەی ئۆتۆ ئەوەیە ئەڵێ با تەرمەکەی جەهارێس لەناو کینگز لاندینا بگەڕێنین بۆی کە خەڵک بیبینێ کە ڕنێرا مناڵکوژە. چەند خراپەکارە کە ملی ئەو مناڵەی بڕیوە واتە ئەڵێ با مەراسیمێکی بۆ ساز کەین لە کینگز لاندین و باشتریشە لەبەرئەوەی کە خەڵکی بینێ و ئیتر ڕێنەرایان لەبەر چاوە چونکە ئەمەوێ ئەوە بزانن کە بەشێکی زۆری کینگز لاندین support ی یاخود با بڵێین پشتگیری ڕنێرا ئەکەن بەڵام ئەوەیە خۆتان ئەزان لەو شارە ژین یعنی ناوێرن دەری بڕن ئەم شتە. ئیتر بۆیە ئەیگۆن توڕە ئەبێ ئەڵێ چۆن ئەبێ شتی وا بکەین و پێی ناخۆشە بەڵام تر هەر بە هەر شێوەیەک بێ ئۆتۆ ڕازی ئەکا و وە ڕاستیش ئەکا ئۆتۆ زانین چۆن ئیشەکا وەکو شەتڕەنج بەڵام ئەیگۆن شێتانەیە یعنی هەڵەشەیە هەرچیەکی بوێ یەکسەر لەو کاتەیا ئەیکا کاتێک کە توڕە ئەبی هەنێ بڕیارێکی غەڵەتە ئەیگۆنیش بەو شێوەیە بەڵام ئۆتۆ چونکە تەمەنێکی هەیە زیرەکە وە لە ئاخیرا باسی ئەو بابەتە ئەکەم زۆر لەسەر ئەو بابەتە ئەڕۆم لە کۆتاییا ئەو وەکو شەتڕەنج ئەجوڵێتەوە پلانەکەی ئۆتۆ بەرجەستە ئەکەن و ئیتر ئەو شتەی کە ئەیانەوێ یەتە دی ئەویش ئەوەیە کە بە حساب خەڵک ڕنێرای ڕق لێ بێ ئەڵێن چوزانم قسە بە ڕنێرا ئەڵێن و دوعای لێ ئەکەن بە حساب بۆی کە ئەم مناڵەی ئاوا لێ کردووە لە کاتێکا ئەتوانم بڵێم ڕنێرا ئاگای لە بابەتەکەش نییە بەڵام ئەم فکرەی ئۆتۆ زۆر زۆر باش بوو بۆی کە ڕنێرا لەبەر چاوی خەڵک خا. ئینجا هاوڕێیان نامەوێ ڤیدۆکە زۆر زۆر درێژ بێتەوە بۆیە یەکسەر ئەچینە سەر ئەو دیمەنانە یاخود ئەو قسانەی کە زۆر گرنگ بوون هەوڵێم باسی ئەوانەتان بۆ بکەم بۆی ڤیدۆکە زۆر نەبێت ئەتر دیمەنێکی تایە کە یەتە سەر council یاخود با بڵێین وەزیر و دەسەڵاتدارەکانی لای ڕنێرا هەموان کۆبوونەوەیان کردووە و تازە هەواڵەکە بە ڕنێرا گەیشتووە ئەویش بەلایەوە سەیرە ئەڵێ من دەستم لەم شتەیە نییە و من ئەم شتەم نەکردووە ئیتر چەند دەقەیە قسەکردن ڕووەیە و هەر یەکێک لە دەسەڵاتدارەکانی لای ڕنێرا هەر یەکەو قسەیەک ئەکەن و هەر یەکەو پێشنیارێ یاخود شتێک ئەڵێن و ئەڵێن خەڵک بە شێوەیەکی خراپ بیرە لێ ئەکاتەوە و ئەمە زەرەرمان لێیات لەم کاتەیا و ئەم قسانە ئەکەن و تەنانەت یەکێک لە وەزیرەکان یاخود دەسەڵاتدارەکان بە ڕنێرە ئەڵێ یعنی ها لەو حاڵەتە ئەم قسەیە ئەکا کە ناکرێت تۆ وا بە شاژنەکە و یاخود بە پاشاکە بڵێ بەڵام یەکێ لە وەزیرەکان بۆ یەت و بە ڕنێرە ئەڵێ لەوانەیە تۆ بەهۆی ئەوەی کە کوڕەکەو لە دەست یاوە تۆش گەرم بووبی ئەم فەرمانەو دەرکردبێ ئیتر ڕێنێرا لێی تووڕابێ دوای ئەوە چەند دەقەیەکی قسەکردن ڕووەیە جا ئەم لەقتەیە زۆر زۆر بەخۆت بوو بەجدی زۆر زۆر بەقوەت بوو ڕنێرای تر هیلاکە بێ لە قسەکردن دانیشە سێرەکە لەو ساکۆ قسەکەن دەیمن دەنگی نییە دەیمن هیچ ناڵێ و نەخۆی تێگیا ئەوانی کە هەمووی شڵەژاون هەمووی فەرتەنەیەتی ئەڵێن لەم حاڵ وەزعەیا ئەمە چی بوو ڕوویا خراپە کەچی دەیمن خۆی تێک نایە جاوە بە پێکەنینەوە سێری هەمووی ئەکات و ئیتر چوزانم دەموچاوێکەکە ئێستا بۆتان دانێم لە پێی زۆر بەقۆت بوو دەموچاوێک نازانم ئاوای لێ ئەکا و سێرێکی ڕنێراکە ڕنێرا سێرێکەکە یەکسەر ئەزانێ ئیشی دەیمنە یەکسەر ئەزانێ ئیشی دەیمنە و ئاوایە کاکە ئیتر یەتە سەر و دیمەنەی کە ئەبێ بە شەڕی ڕنێرا و دەیمن بەجدی زۆر زۆر جوان بوو ئێستا ئەو لەقتەیەتان بۆ دانێم. ئەنجا دوایەوە دیمەنی شەڕەکەی ڕنێرا و دەیمنمان هەیە کە ئەتوانم بڵێم یەکێک بوو لە گرنگترین دیمەنەکانی ئەم episode ە ئەویش ئەوە بوو کە چەندین قسەیان بەیەک وت و ڕنێرا پێی وت چۆن شتی واو کردووە خەڵکە ناردووە بۆی کە مناڵێک بکوژی ئەویش ئەڵێ من وام نەکردووە و ئەڵێ غەڵەتێکە ڕوویاوە واتا دەیمن دان بەوەیا نانێ کە وتبێتی ئەو مناڵەم بۆ بکوژن ئەتر ڕنێرا ئەڵێ باشە ڕێک هەمان پرسیاری چیزەکە ئەو کابرایی کە جرجی ئەگەر بە حساب چووە چۆ ژوورەوە کوڕەکەی کوشت پرسیارێکی لە دەیمن کرد کە وەڵامەکەیمان نەبینی ئەویشەوە بوو وتی چی ئەگەر ئەیمدمان نەدۆزیەوە چی بکەین بگەڕێینەوە یانی ڕاستی کرد ئەگەر ئیمە نەدۆزنەوە چی بکەن بەدەستی بەتاڵ بێنەوە یاخو شتێکی کە بکەن ئەو لەقتەیە دوای ئەوەمان نەبینی کە وەڵامەکەی دەیمن چی بووە و لە ئەم episode ە شاتوان بڵێم زۆر بە جوانی ڕوون نەبووە لەبەروی کە دەیمن ئەڵێ غەڵەتێکە و ڕووی یاوە یعنی ئەگەر بە قسەی خۆی بێ سێ جار ڕنێرا پێڵێ ئەمیش سێ جار ئەڵێ نەخێر غەڵەتێکە ڕووی یاوە من ئەو شتە ناخەمە سەر شانی خۆم چونکە غەڵەتێکە و ڕووی یاوە قسەی من نییە یعنی ئەگەر وابێ دەیمن نەیوتووە ئەم مناڵە بکوژم بەپێی قسەکانی دەیمن و جوابەکانی بێ یعنی وای نەوتووە بەڵام ڕنێرا لەو کاتە پێڵێ ناتوانم سیخەو پێ بکەم یانی ئەڵێ بڕوا پێ ناکەم کە ڕاستیەکە بڵێی ئیتر دەست ئەکەن بە فەرتەنە و قسەی دنیا بەیەک ئەڵێن و جا ئیتر ڕنێرا بە دەیمن ئەڵێ کە هەرگیز نەمتوانیوە بە تەواوەتی متمانەو پێکەم واتا ڕنێرا دایمە ترسێک لە دڵیا هەبووە بەرامبەر دەیمن ئیتر هەنێ قسەی ڕەق بەرامبەر دەیمن ئەکا کە دەیمن توڕە ئەکا و هەڵەستێتە سەر پێ شت فڕێیا و دوایی دیسان بابەتی پاشا ڤیسێرێس یەتەوە ناو و دەیمن باسی ئەوە ئەکا کە ئەڵێ پاشا ڤیسێرێس زۆر لە من ترساوە بۆیە تۆی کردووە بە queen یاخود با بڵێین بە پاشا. لەبەرئەوەی کە ویستوێتی من قەت دەسەڵات نەگرمە دەست و من پلە نزم بم لە چاو ئێوەیا بۆ ئەوەی کە لە مێژووا ناوی ئەو بە گەورە بنووسرێتەوە. ئیتر ڕنێرا پێی ئەڵێ نەخێر شتی وا نییە باوکم لە تۆ نەترساوە بەڵام ئەویش وەکو من متمانەی پێ نەکردووی. تر توڕە ئەبێ و ئەبێ بە فەرتەنەوە خۆتان بینتان چ شتێک ڕوویا و دەیمن شوێنەکە بەجێ ئەهێڵێ جا حەزەکەم وردەکارییەکتان پێ بڵێم دوای ئەوەی کە دەیمن ئەڕوا یەکێ لە کچەکانی دەیمن بانەکا ڕنێرا ئەینێرێ بۆی کە سیخوڕی بکا بەسەر کینگزلاندینەوە بزانێ وەزعەکە چۆنە ئەڵێ خۆت و دراگۆنەکە و بڕۆن ئاگاتان لە کینگزلاندین بێ و هەرچیەک ڕوویا وەرە پێم بڵێ بەڵام بەرز بفڕە بۆی کە نەوبینن دیقەت بەن ئەم جارە نەیوێرا کوڕەکەی بنێرێ چونکە لە کۆبوونەوەکە پێش ئەم دیمەنە لە کۆبوونەوەکە کوڕەکەی یەت دیسان خۆیەکا بە پاڵەوان ئەڵێ با من بڕۆم لەگەڵ دراگۆنەکەما سەیرێکی کینگزلاندین کەم بەڵام ئەڵێ نا بەس دوایەوە چەند دیمەنێ دوایەوە کچەکەی دەیمن بانەکە یەکێ لە کچەکانی دەیمن ئەڵێ خۆت و دراگۆنەکەو بڕۆن سەیری ئەو وردەکاریەکە چونکە ڕنێرا تازە کوڕێکی لە دەست یاوە نایەوێ کوڕەکەی کەشی لە دەست با بۆیە کەسێکی کانەوێ بەس دیوە شتێکی جوان بوو. ئەنجا یەکێ دیکە لە دیمەنە گرنگەکانی ئەم ئیپسۆدە کە زۆر پێم خۆشە باسی بکەم دیمەنەکانی کریستن کۆڵە کە خۆی بە تاوانبار ئەزانێ لەبەرئەوەی کە خۆتان ئەزان کاتێک کە کوڕەکە کوژرا کریستن کۆڵ خەریکی چی بوو بۆیە کریستن کۆڵ پیشانەیە کە خۆی بە تاوانبار ئەزانێ و بێتاقەت دیارە لەبەرئەوەی ئەم شتە لە کاتێکا ڕوویاوە کە ئەبوو و پاسەوان بێ و لە شوێنی خۆیا بۆستێ پارێزگاری لە ئەیگۆن و خێزانەکەی بکا بەڵام ئەو لەوێ نەبوو هەر بۆیە ئەم ڕووداوە ڕوویا ئەتر شەڕ ئەفرۆشێ ئەچێ بۆ لای ئارک ئارک ئەو کەسەیە کە برای ئێریکە دوانەکە ئەچێ بۆ لای ئارک هەر لە خۆیەوە شەڕی پێ فرۆشێ ئەڵێ بۆچی عەباکە و قوڕاویە تێگەی ئەمە یانی شەڕ فرۆشتنە چونکە شتێکی ئەوەنە گرنگ نییە ئەویش لە کاتی نانخواردنە ئاوڕێکایەتەوە ئەڵێ لە بەرەوەی کە ئەمە شتەکانی دوێنێ شەو پێوەی ماوە و ئیترها دوێنێ شەو زۆر مەشغوڵ بوون و هەموو قەڵاکە لەم سەر ڕاکە ڕاک بووە بۆ سەر بەهۆی کوشتنی کوڕەکەوە ئەویش زۆر مەشغوڵ بووە نەیتوانیوە عەباکەی بگۆڕێ بە عەبایەکی تازە کریستن کۆڵ لە خۆیەوە شەڕی پێ ئەفرۆشێ و ئەیەوێ غەڵەتەکەی خۆی بخاتە سەر شانی ئارک. ئیتر هەنێ قسە ڕۆیا لەو بەینەیا و ئەم بەوەڵێ تۆ لە کوێ بووی؟ ئارک ئەڵێ من لای ئەیگۆن بووم. ئینجا بە کریستن کۆڵ ئەڵێ ئەی تۆ لە کوێ بووی؟ کە ئەمە پرسیارە جوانەکەیە کریستن کۆڵ تۆ لە کوێ بووی؟ تر شەقێ لە مێزەکایە وەیکا بە فەرتەنە بۆی جوابی ئەم پرسیارە نەیاتەوە. دوایەوە چی ڕوویا؟ کریستن کۆڵ کۆنترۆڵی مێشکی ئارک ئەکا، قسەیەکی پێ ئەڵێ کە وای لێ ئەکا شتێ بکا. پێ ئەڵێ کە بڕۆ بۆ ئەوەی کە بزانم یەعنی ها تۆ لەگەڵ ئێمەی چونکە تۆ براکە و خیانەتکارە کێ ناڵێ تۆ یارمەتی براکە و نەیا و تۆ هاتووی ئەم کوڕە کوشتبێ کوڕەکەی پاشا بۆیە ئەڵێ بڕۆ ڕنێرام ڕێک لە ناو council ەکەی خۆیان بۆ بکوژە ئیتر ئەویش ئەڵێ چۆن ئەبێ شتی وا من بەتەنیا لە کوێ پێمەکرێ و ئەی چی ئەگەر لەگەڵ براکەما لە یەک شوێنا بەیەکەوە دەرکەوتین و ئیتر ئەویش ئەڵێ غیرەتی ئەوە نییە ئەو شتەم بۆ بکەی ئەتر تۆزێ ها کابرا دەفعەکە گەرمیەکە ئەترەوە ئارک ئەڵێ تۆ من بەرەو مردنم ئەنێری ئەویش ئەڵێ نەخێر مردن نا لەوانەیە بەرەو سەربەرزی و پلەبەرزی و چۆن ئەڵێی پلەی بەرزتر و زیاترێ بنێرم. ئیتر هەرچۆنە بێ کریستن کۆڵ ئاریک ڕازیەکات و ئەینێرێ بۆی کە بەحساب ڕنێرا بکوژێ بەڵام بەجدی هەر بیری ئەکەرەوە مە پلانێکی خراپ بوو لەبەرئەوەی کە ڕاستە ئاریک لەوانەیە بەقوەت بێ لە ڕووی جەستەوە زۆر بەهێز بێ لە شەڕ بزانێ لە شەڕی گەورەیا بەشداری کردبێ و یەک فکرەی جوان لەو پلانەیا هەبوو ئەویش ئەوەیە کە دوو بران لە یەک ئەچن ئەم خۆی بخاتە شوێنی ئەو بەڵام ئەم پلانە غەڵەتە لەبەرئەوەی کە یەک نەفەر ئاوا بە ئاسانی ناتوانێت بگات بە queen دوایەوە چیمان هەیە دیمەنێکی دیکەی گرنگی ئەم episode ە ئەویش دەرکەوتنی ئەیمندە کە دان بە هەنێ شتانێ هەرچەنە شوێنەکەی زۆر باش نییە بەڵام ئیتر دان بە هەنێ شتانێ کە بۆ ئێمە گرنگە یەکیشیان ئەوەیە کە پەشیمانە لەوەی کە لوکی بەو شێوەیە کوشت لوکیش کوڕەکەی ڕنێرایە ئەوەی کە لە ئاخیر episode ی season ی یەکەما ئەیمند بە dragon ەکەوە کوشتی ئیتر هەموو بەزمی ئەم season ە لەسەر ئەو ڕووداوەیە. ئەیمند ئێستا ئەڵێ پەشیمانم و پێم ناخۆشە کە ئەو شتەم کردووە یانی غەڵەتەکەی بۆ دەرکەوتووە بەڵام ئەڵێ کۆنترۆڵی خۆم لەدەست یا لەو کاتەیا چونکە بیری ئەوەی کەوتەوە کە هەر لە مناڵیەوە بە نەوعێک سەیری ئەیمندیان ئەکرد خۆشی باسی وا ئەکا ئەڵێ چونکە من لەوان جیاواز بووم دایمە بە نەوعێ سەیریان کردووم هەنێ حەرەکاتیان بەرامبەر کردووم ئیتر ئەو ڕۆژە کۆنترۆڵی لەدەست یا و بۆیە وای لە لوک کرد کە ئەمەش بەجدی دیمەنێکی گرنگ بوو لەبرۆی دانی بەو شتەیا نا کە غەڵەتە و پەشیمانە. کە هەموو شەڕەکەی ئەم season ەی دەست پێکردووە. هاوڕێیان وردە وردە بەرەو کۆتایی ڤیدۆکە ئەڕۆین و دوو کۆتا گرنگترین دیمەنی ئەم episode ەتان بۆ باس ئەکەم کە بەجدی لەو ساگەوە حەزەکەم ڤیدۆکە بێتە سەر ئەم لەقتەیە بۆی دەست کەم بە باسکردنی ئەو دوو دیمەنە. یەکەمیان ئەوەیە کە لە کینگز لاندینەوە دەست پێئەکا و بەردەم کۆشکمان پیشانەیە کە چەند کەسێکی پیا هەڵواسراوە و عیدام کراون، ئەو کەسانەش کێن؟ Ratcatcher ەکانن، واتە ئەو کەسانەی کە لەناو کۆشکا جرجیان ئەگرت. ئیتر یەکێکیشیان لەوانەی کە هەڵواسراوە ئەو کەسەیە کە کوڕەکەی پاشا ئەیگۆنی کوشتووە. ئیتر لەمەوە فەرتەنەکە دەست پێ ئەکا، ئۆتۆ هایتاوەر بە توڕەیەکی زۆرەوە خۆی ئەکا بە ژوورەکەی ئەیگۆنا، سەیرەکا کریستن کۆڵیشی لەگەڵایە. ئۆتۆ زۆر توڕەیە ئەڵێ ئەوە چیو کردووە؟ باسی ئەوە ئەکا کە ئەم کەسانەی هەڵواسیوە، ئەویش ئەڵێ ئەو کەسانەی کە Ratcatcher بوون هەموویانم هەڵواسیوە. ئیتر ئۆتۆ پێی ئەڵێ چۆن ئەبێ لە خۆتەوە هەموویان ئاوا هەڵواسی، برای خەڵکی تیایە، باوکی خەڵکی تیایە، کوڕی خەڵکی تیایە، ئەوەتا خێزانەکانیان لە بەردرگا هەموویان ئەگرین و فەرتەنەیەکیان ناوەتەوە تۆ خۆو ناشرین کردووە لەبەر چاویان. ئەڵێ ئەمانە کەسانی بێتاوان بوون. ئەیگۆنیش ئەڵێ ڕاستە هەموان بێتاوان بوون بەڵام یەکێکیان تاوانی کردبوو. یانی هەر ئەوەی بەلاوە گرنگە کە شتێکی کردووە بە شتێک و ئەو کابرای کوشتووە هەرچەندە ناشزانێ کامیان بکوژەکە بووە هەموانی کوشتووە بۆی کە بکوژەکەشی تیا بێ کە تیاشیا بوو. ئیتر لێرەوە فەرتەنەکە دەست پێ ئەکا. حەزم کرد باسێکی ئۆتۆتان بۆ بکەم. بەڕاستی لەم دوو episode ەیە خۆی دەرخستووە کە چەند زیرەکە هەرچەند ڕاستە season یەکمان بینی کابرایەکی زیرەک بووە قسەی جوانی زۆر کردووە پێشنیاری باشی کردووە بەڵام لەم دوو episode ەیە من شتێکی جیاواز لە ئۆتۆیا بینم کە بەڕاستی دەریاخا زیرەکە و وەکو یەکەم دەقە لە ڤیدۆکەیا بۆم باسکردن ئەم کابرایە لە خۆیەوە قسە ناکا، کەسێکی بە ئەزموونە وەکو شەتڕەنج ئەجوڵێتەوە. واتە ئەگەر ئەیگۆن بە قسەی ئەو بکا جوڵەکانی زۆر گرنگتر ئەبێ و خەڵکێکی زۆر پشتگیری ئەکا و ئەکرێ بەسەر ڕێنێرایا سەرکەوێ. بەڵام خۆتان ئەیگۆن ئەزانن هەڵەشەیە و لە کۆتاییا ئەوەی کە ویستی کردی. یەعنی هەر شتێکی کرد کە دڵی پێ خۆش بێ و ئەو جەماعەتەی کوشت کە بەڕاستی ئەمە خراپ بوو. ئۆتۆ هایتاوەر لەم episode ەیا چاک لای من خۆی خۆشەویست کرد لەبەرەوەی هەنێ قسەی ڕەقەیا بە ئەیگۆنا کە بەجدی بەدڵم بوو چونکە کەلەی ئەیگۆنی گر لە حالەتێکا واشی لێ سێر کریستن کۆڵ یەتە دەنگ بە ئۆتۆ ئەڵێ بۆ نیە ئاوا قسە بکەی لەگەڵ پاشا ئەیگۆنا ئۆتۆش پێی ئەڵێ کە من باپیری پاشا ئەیگۆنم هەی گەمژە یەعنی ڕاستەکا باپیرێتی بۆچی ناتوانێ وا قسەی لەگەڵ کا ئەیگۆن پاشایەکی گەمژەیە باپیری کە دەستە ڕاستیشەکە ئەیەوێ ڕێکی کاتەوە ئیتر ئەیگۆن باسی ئەوە ئەکا ئەڵێ تۆ هیچت پێ نەکراوە بەڵام کریستن کۆڵ شتێکی زەخمی کردووە ئیتر ئۆتۆ ئەها بە هەناسەهەڵکێشان و ها بێتاقەتیەکی زۆرەوە کە ئەزانێ غەڵەتیان کردووە ئەڵێ چی کردووە پێم بڵێن پێ ئەڵێ ئەڵێ ئاریکی ناردووە بۆی خۆی بکاتە شوێنی براکەی و ڕنێرا بکوژێ ئیتر فەرتەنەکە لەوە دەست پێکا دووەنێکە تووڕابێ وای لێ قسەیەکی زۆر ڕەقەیە بە ئەیگۆنا ئەمە قسەکەیە کە کەلەی ئەیگۆنی گرت و وای لە ئەیگۆن کرد بە ئۆتۆ بڵێ واز لە دەسەڵاتەکە و بێنە ئەویش ئەوە بوو ئۆتۆ سێرێکی ئەیگۆنەکە بە پێکەنینەوە پێ ئەڵێ پێو وایە کە پاشا ڤێسێرێس ویستبێتی تۆ بیتە جێگەی ئەو و ببیت بە پاشا؟ ترەوە نییە ڕێک ئەها گەرمی لەشی ئەیگۆن ئەفڕێنێ و ئەیا لە کەلەی بۆیە بە ئۆتۆ ئەڵێ خێرا هاندەکە لە خۆ بکەرەوە و چیتر تۆ دەستەڕاستی من نی و ئەڵێ بیە بە سێر کریستن کۆڵ. واتە لەم دەقەیەوە کریستن کۆڵ ئەبێ بە هاند یاخود با بڵێین دەستە ڕاستی ئەیگۆن و ئۆتۆ من پێم سەیر بوو وتم ئەگەر لێی بچێتە پێشەوە شتی وا ناکا ئۆتۆ تێیەگرێ هەڵیەیا بۆ کریستن کۆڵ کە بە دڵم بوو ئەو حەرەکەیەشی وە دوای ئەچێتە دەرەوە و تر بەڵێ بەم شێوەیە ئەمە دووەم زەخمترین دیمەنە لای من لەم episode ە ئێساینە سەر یەکەم زەخمترین دیمەن. ئەنجا سەرەی دیمەنە گرنگەکەیە ئەوەی کە هەموومان لە یەکەمەوە تاکو ئاخیر چاوەڕێ بووین بیبینین بزانین ئەم شتە چۆن ڕۆیە ئەویش ئەوە بوو کە ئاریک لە team green ەوە ئەچێ بۆ لای team black بۆی ڕۆڵی ئێریکی برای بەرجەستە بکا و ڕنێرا بکوژێ. ئنجا ناوەکەیان زۆر لەیەکەوە نزیکە ئەو دوو برا دوانەیە یەکێکیان بە A دەست پێ ئەکا یەکێکیان بە E بۆیە تۆزێ وتنیشی قورسە و لەیەکەوە نزیکە بەڵام خەمتان نەبێ تێتانەگەیەنم. دیمەنەکە لەوە دەست پێ ئەکا کە لەیدی میزری یاخود میزاریا بەو دوو ناوە ناسراوە ئەو خاتوونەی کە ڕنێرا پێڵێ تۆ ئیتر ئێستا free یت و سەربازت لەگەڵ ئانێرم بۆی کە بگەیەننە ئەو شوێنەی کە خۆت ئەتەوێ بە سەلامەتی. من هەستم بەوە کرد کە شتێک ڕوو با ئەم خانمە ئاریک ببینێ، واتە کابرای team green ببینێ کە یەت بەرەو کۆشکەکە. کەچی ڕێک ئەو شتەش ڕوویا. بەڕاستی ڕێک ئەو شتە لە مێشکما بوو کاتێ کە ڕنێرا قسەی لەگەڵ ئەم خاتوونە ئەکرد و دوایی ڕوویا. بە شێوەیەکی زۆر جوانیش ڕوویا. من ئێستاش هەست ئەکەم کە لەیدی میزری. چۆ پێی وتون ئەم کەسە لە کۆشکایە لەبەرەوەی کە ئێریک چۆن بیزانیایە براکەی کە لە تیم بلاکە ئەنجا دیمەنەکە بەڕاستی ترسناک بوو لەبەرەوەی کە ئاریک بە ئاسانی خۆی کرد بە ژوورە خۆی کرد بە براکەی بەڕاستی لە یەکیشە چن من وتم لەوانەیە شتێک لە جلەکەیانە جیاواز بێ کەچی هەردوو لا هەمان جلیان لەبەرایە و قژ و ڕیش و هەموو شتێکیان وەکو یەکە بۆیە نە سەرباز نە کەس نەیان ناسیەوە لە لەقتەیەکیشا خەریکە کەشفە بێ براکەی بیبینێ لەو لەقتەیەشا نایبینێ ئیتر هەرچۆنێ بێ خۆی کرد بە ژوورا و گەیشتە ژوورەکەی ڕنێرا وە کە ئەچێتە ژووریشەوە ڕنێرا وازانێ پاسەوانەکەی خۆیەتی و ئەو پاسەوانەش کە لەبەر درگایە وازانێ ئێریکی لای خۆیانە بەڵام ئاریک دەرەچێ کابرای تیم گرین هەر بۆیە شمشێرەکەی لە ڕنێرا دەرێنێ و ئێریک خۆیەکا بە ژوورا و ئەبێ بە شەڕێکی زۆر گەورە لە نێوان ئەم دوو برایە کە بەجدی پێم ناخۆش بووم کارەکتەرانە مردن لەبەرئەوەی کە کارەکتەری گرنگ بوون بۆ هەر لایەنێک بۆ تیم گرین و بۆ تیم بلاکیش و ئەوەی کە پێم ناخۆشەوەیە لە ئێستاە لە ئێستاە ڕنێرا دوو کەسی زۆر بەهێزی لە دەست یاوە یەکێکیان دەیمنە دەیمن نازانم کە یەگەڕێتەوە بۆ لای ڕنێرا و دووەمیان ئێریکە کە یەکێکە لە باشترین شەڕکەرەکانی ڕنێرا. ئەتر ئەم دوو برایە شەڕێکی دەستەویەخەی زۆر گەورە ئەکەن ئەو ناوە هەمیە بێ بە خوێن و پاسەوانەکەی کە ئەگەڕێتەوە پارێزگاری لە ڕنێرا ئەکا بەڵام هەر وەکو ئێمە ئەو پاسەوانەش سەری لێ ئەشێوێ نازانێ کام لە براکان ئەو کەسەیە کە لەگەڵ خۆیانە کە لە تیم بلاکە هەر بەجدی منیش سەرم لێ شێوا بوو نەمەزانی کامە کامەیە بۆیە ئەو پاسەوانە زۆر نەگبەتانە سەیرەکا و ناتوانێ یارمەتی کابرای تیم بلاک بە ئەتر هەرچۆنە بێ ئێریکی تیم بلاک براکەی خۆی ئەکوژێ و دوایی داوای لێبوردن لە ڕنێرا ئەکا و خۆشی ئەکوژێ کە بەجدی من پێم ناخۆش بوو خۆزگە خۆی نەکوشتایە چونکە حالیەن ڕنێرا دوو کەسی زۆر زۆر بەهێزی لەدەست یاوە لە لایەنەکەی خۆی. جا هاوڕێیان یەکێکی دیکە لە خاڵە گرنگەکانی ئەم episode ە ئەوەیە کە ناوی کەسێک هێنرا کە تا ئێستا لە زنجیرەکەیان نە ناوی هێنرابوو نە دەرکەوتووە ئەویش دەیرن تارگاریانە دەیرن تارگاریان برای ئەیگۆن و ئەیمندە واتا کوڕی سێیەم و بچووکترین کوڕی ئەلیسنت و ڤیسێرێس ئەکات. لەم episode ە لە یەکێک لە گفتوگۆکانی ئۆتۆ هایتاوەر و ئەلیسنتی کچی لە کۆتاییا ناوی دەیرن هێنرا و دەیرن ناسراوە بە dragon ە گەنجەکە چونکە هەروەک وتمان بچووکترین کوڕی ئەلیسنتە جیاواز لەوە دەیرن dragon ێکی هەیە بە ناوی تێساریۆن و ڕەنگی dragon ەکە شینە بەمەش جیاواز دەکات لە dragon ەکانی دیکە. جا هاوڕێیان واز لە هەموو شتە بێنن کە باسمان کرد لە کۆتاییا یەک پرسیارم هەیە لە comment ا ڕای ئێوەم پێویستە ئەویش ئەوەیە کە ئایا بەڕای ئێوە دەیمن درۆ لەگەڵ ڕێنێراکە یاخود ڕاستەکەی پێڵێ چونکە لەم episode ەشا ئەو شتەیان بە نهێنی هێشتەوە کە ئایا دەیمن وتوێتی ئەو مناڵە کوژن یاخود نا بۆیە لە comment ا ڕای خۆتان بۆ بنوسن بزانم ئێوە ئەڵێن چی. تر جەماعەت ئەمە شیکردنەوە یاخود باسکردن وە ڕای من بوو لەسەرم episode ە هیوادارم بە دڵتان بووبێ وە rating ی من بۆ ئەم ئەڵقەیە هەشتە بێ هەشتی ڕێک لە دە وە episode ی یەکەم هەروەکو لە ڤیدۆکەی تیکتۆکا باسم کرد هەشت و نیو لە دەم یاوەتێ ئەتوانین بڵێین کە من تۆزێ episode ی یەکەمم بە دڵ بوو زیاتر لە episode ی دووەم ئێوەش ڕای خۆتان بۆ بنوسن لە comment ا وە ئەگەر ئەم ڤیدۆیەتان بە دڵ بوو subscribe م بکەن لایکی بکەن بۆ هاوڕێکانتانی بنێرن وە بە دڵنیایەوە ئەم فکرەیەم هێنایە ناوەوە بەردەوامە بین بۆ هەموو episode ەکانی کە هەوڵەیەم چەند زنجیرەیەکی کەشتان بۆ بکەم با ئەوانە surprise بێ چاوەڕوانی ڤیدیۆی زۆر زۆر بکەن لە یوتوبەکەی منەوە لە account ەکانی منەوە بۆیە follow مان کەن subscribe مان کەن پشتگیریم بکەن و ئێوە زۆر زۆر خۆشەویستن سپاستان ئەکەم کە تا ئێستا بە دیار منەوە دانیشتوون زۆر ئەزیزن خواتان لەگەڵ.